دامێکی پەرلەمانی کوردستان مەترسێکی گەورە لابارەی بێئاوی سلێمانی ئاشکرا ئەکات و ڕایگەیەنێت. شوێنی هەڵگرتن و دابەشکردنی ئاوی سلێمانی دراو بە پرۆژەی چێشتخانە و کەبابخانە. دابان محەممەد، ئەندامی پەرلەمانی کوردستان لە فەیسبووکی خۆی زانیاری مەترسیداری لابارەی بێئاوبوونی شاری سلێمانی ئاشکرا کرد و دەڵێت شوێنی هەڵگرتن و دابەشکردنی ئاوی سلێمانی بە پرۆژەیەکی چێشتخانە و کەبابخانە دراوە. ئەو پەرلەمانتارە وتوێتی لە کاتێکدا وشکە ساڵیە خەم و باسی گشتی بووە بە چۆنەتی چارەسەرکردن و دابینکردنی ئاو بەشێک لە شار و قەزاکان بێاون. هەڵپەی هەندێک کەس زۆر سنووری تێپەڕاندووە. زانیاری ئاشکرا کردووە و دەڵێت لە سلێمانی شوێنی هەڵگرتن و دابشکردنی ئاوی باکووری سلێمانی بە ناوی پرۆژە و دراوە بە چەند کەسێک بۆ چێشتخانە و کەبابخانە و لەگەڵ فراوانبوونی شارەکانیش لە بری زیادکردنی پرۆژەی خزمەتگوزاری ئەوەشی هەیە لە ناو برێن. باوتەی ئەو پەرلەمانتارە ئەو جێگەیە 8000 مەترە و دەکەوێتە نێوان بەنزیخانەی هەڵگورد و گاردن سیتی. لە بنەڕەتدا بۆ چارەسەرکردنی کێشەی ئاوی بەشێک لە گەڕەکانی سلێمانی تەرخانکراوە کە ئێستا فشاری زۆریان لەسەرە. ئەمەش زوڵمێکی گەورە و ئاشکرایە لە سلێمانی ئەکرێ. جگە لەوەی چارەسەری ئاوی باکووری سلێمانی دەکاتە خەون و لە ئایندەدا تووشی بێئاویە بن. تەجاوزی ئاوەڕۆی سندووقیە کە لە زەویەکەدا هەیە و پردێکی پەڕێنەوەش لە ئەمان شوێن لە بار دەبرێت. لە کۆتاییشدا نوسوێتی ئەم کارە جگە لە زیانەکانی سەر لە بەری نایاسایی و دەستدرێژیە. سکاڵای یاسایی لە دژ جوڵێنراوە و داوا لە داواکاری گشتی دەکەم بە جدی دۆسەکە وەربگرێت و لیژنەکانی شارەوانی و گەشت و گوزار و وەبەرهێنانیش بۆ ئەم پرسە هەبوو جودێکی خۆیان بخەنەگەڕ. ناوە ناوە پەرلەمانتار و سیاسی و میدیاکان لە سلێمانی هاواریان لێ بەرز دەبێتەوە و دەڵێن زەویەکانی شاری سلێمانی بە ناوی پرۆژەوە لەلایەن ژمارەیەک خەڵکی دەسەڵاتدار و دەستڕۆیشتووی سلێمانی تەفرتو ناکراون و هەر ڕۆژەی بەشێک لە جەستەی سلێمانی لێ دەکرێتەوە و دەدرێت بە کەسێکی خاوەن نفوذ و سیاسی و دەسەڵاتدار نزیک لە حیزبە دەسەڵاتدارەکانی هەرێمی کوردستان و بە تایبەت سلێمانی. ئەمەش هەمووی وا لێک دەدرێتەوە لە سەر حسابی بەرژەوەندی گشتی و دانیشتوانی شاری سلێمانیە و زیانمەندی یەکەم لە پارچە پارچەکردن و فرۆشتن و دابەشکردنی جەستەی سلێمانی هاوڵاتیانی شاری سلێمانین.